ماوەیەکی زۆرە خەریکی هونەرم بە بۆنەی ئەوەی کە لە پێ ساڵ پەیمانگای هونەرە جوانەکانم خوێندوە لە بواری موزیک و دواتریش لە زانکۆی بەشی performance سەوتم خوێندووە بۆیە کاتێکی زۆر یانی ئەچێ بۆ دە ساڵ دوانزە ساڵ لەو دە ساڵ دوانزە ساڵەیە بەردەوام بووم بەبێ دابڕان ئەم گۆرانیە گۆرانیکی ناوچەی کرمانشایە بۆ گۆرانیکی یەکی کە لە مامۆسا گەورەکانی گۆرانبێژی کوردی زۆرم حەز لە گۆرانی ناوچەکانە ینی حەز ناکەم تەنها بە ناوچەیەکەوە بنیشەمەوە زۆر حەزم لە جیاوازیە لە شێوازی گۆرانیەکانی ناوچەی کوردیەکانی تر چ لە ڕۆژهەڵات بێ چ لە ڕۆژاوا بێ باکوور هەڵبژاردنەکەشم یان لە خۆشەویستی گۆرانی و ناوچەکەیە. کاتتان باش. بەلی بەخێرهاتی زۆر سپاس ئەکەم. مستەفا جان. زۆر سپاس. فرە فرە خۆش هاتی. زۆر سپاس تام ئوستاز گیان. قۆناغەکە گەیت پیرۆزی تۆ. زۆر سپاس. ئینشەڵا کە تەمرین و کردگە و ئامادەی. ئینشەڵا. چ ئاهەنگێک گەرەکتە بخوێنی بۆمان؟ گۆرانیەکی هونەرمەند حیشمەتی لوڕنەژادە. شکایەتی دڵ. فەرموو ئاین لە خۆمن. زۆر سپاس. بە ئیجازەتان. نەمە خۆش دەنگت خۆش دەنگت خۆش بێ مستەفا جان ئەم گۆرانیە کەلهوڕیە ئەویش کە ڕەنگێکە لە ڕەنگەکانی گۆرانی کوردی بەڕاستی زۆر گرنگە کە هەموو گۆرانی بێژەکان هەموو بەشداربووەکان ئەو ڕەنگانە هەڵبژێرن بە بۆچوونی من زۆر بە باشی تێنا بەرزەکەی تێنا نزمەکەی زۆر باشی قەرارەکانی هەموو جوان دەست خۆش بێت دەنگت خۆش بێت زۆر سوپاس دەستپێکێژی مەژ تەرا گۆتی بوو کو. Ev hest piçek kêm e. Her carê ev piçek hest zêde dikê, wê carê jî piçek zêde bûbû lê hîn jî divê, hîn jî bi rih, bi dil divê. Gelek paqij distrê lê ev piçek sar dihêle însanî. Gerek piçek jî hundir were gewa wê çaxê bibe perfect, xweş bibe. Gelek xweş. Zor spas. Zor spas. Her bijî xweş bû. Zor دەست spas. خۆش بۆ تۆ دەست خۆش بۆ زۆر سپاس. هەر بژی سەرکەوتوو. دەمو خۆش کاک مستەفا. دەنگت خۆش. سڵاو لێبێ. ئەم کاتە باش. چۆن ڕۆی گۆرانیەکە و باش پێشکەش کرد؟ بەڵێ باش بوو لە چاو خۆیان چونکە ئەم گۆرانیە بە شێوەیەش ئاسان نییە بەڵام لە چاوەیە کە لەسەر stage ە لەبەر چاوی و هونەرمەندانەیە باش بوو. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.